رب العالمین والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم تسلیما كثيرا. السلام علیکم ورحمة الله وبرکاته. لە حەڵقەیەکی تری لە خزمەت قورئان دابوون و لە خزمەت تەفسیرەکانی قورئانی پیرۆز و لە خزمەت ئەو ڕێڕەوە تاریخیەی کەوا زانایان و دانایانمان لە سەردەمە زێڕینەکانی ئیسلام پەیامی قورئانیان بە ئێمە گەیاندووە و خزمەتی قورئانیان کردووە و لە خزمەت قورئاندا بووینە. سوپاس بۆ خوای پەروەردگار کە ئەو جارە لەگەڵ ئێوە شاد دەبینەوە بە باسکردنی بابەتێکی تر لەو بابەتانەی کە پێویستە ئەو کەسانەی بەدوای تەفسیری قورئانی پیرۆز و شارەزابوون لە تەفسیری قورئانی پیرۆز و هەروەها ژیان لەگەڵ قورئانی پیرۆزە پێویستیان پێیەتی لە خزمەتانە ئەبین. بە پشتیوانی خوای پەروەردگار محاوەلاکەین ئەو بابەتانەی کە لەنێو کتێبەکانی علومی قورئانە و کتێبانەی کە دەربارەی قورئان نووسراون هەموو بابەتەکان لە بۆ ئێوەی بەڕێز و خۆشەویست کۆ بکەینەوە بتوانین بە شێوازێکی ئاسان پەیامەکە بگەینینە ئێوەی بەڕێز و خۆشەویست. جا بەڕێزانم ئێمە باسی مەدرەسە جۆر بە جۆرەکانمان کرد، باسی قورئانمان کرد لە سەردەمی پێغەمبەری خوا صلی الله علیه و سلم، تەفسیری قورئانی پیرۆز، و هەروە باسی تەفسیری قورئانی پیرۆزمان کرد لە سەردەمی سەحابەکانی پێغەمبەری خوا صلی الله علیه و سلم، باسی تەفسیری قورئانی پیرۆزیشمان کرد لە سەردەمی سەحابە، باسی طەبەقەکان و هەروە باسی شێوازی وەرگرتنی قورئانی پیرۆزمان کرد. بە پشتیوانی خوای پەروەردگار جارێ دێین باسی سەرەتای نووسینەوەی تەفسیر و هەروە سەرەتای نووسینی تەفسیری کامل و ئەو مەدرەسانەی یاخود ئەو شێوازەی کە تەفسیری پێ نووسراوە چنە تاوەکو بتوانین ئیستیفادەی لێ بکەین و هەروە بتوانین لە تەفسیر نزیک ببینەوە و لە تەفسیری قورئانی پیرۆز بە پشتیوانی خوای پەروەردگار جل جلاله حاڵی ببین. طبعا عزیزانم ئێمە دەزانین لە سەردەم و بدایەتی یعنی نووسین لە ئیسلامە تەفسیر یەکەم علم کە نووسرا علمی حەدیثە، یعنی کە زانایان لە سەردەمی تابعین ئیشیان کردیە، محاولەیان کردیە و ڕیوایاتی حەدیث ئەو ڕیوایەتانەی کە هەنە جەمع بکرێن لە خزمەت حەدیثی پێغەمبەردا بوون صلی الله علیه وسلم. تەفسیریش لە ضمنی حەدیث لە ضمنی ڕیوایاتی حەدیث وەرگیراوە، چونکە بەو صفەتەی قولی پێغەمبەر و علیه الصلاة والسلام قولی حەدیث صحابەکانی پێغەمبەری خوای صلی الله علیه وسلم قولی کباری تابعین هەمووی وەک ئەوەی بڵێ وەکو حەدیث سەیر کراوە. بابەتەکان بە ڕیوایەت هاتوونە، بە سەنەد هاتوونە، بابەتەکانیان وەردەگرت عن فلان عن فلان عن فلان، بابەتەکەیان تەفسیر بابەتی تەفسیریان ئەدا کرد. بەڵام کاتێک کە دەگەینە کۆتایی سەردەمی تابعین، یعنی نزیکە بینەوە لە کۆتاییەکەی، زانایان محاولەیان کردووە تەفسیری قورئانی پیرۆز، یعنی هەوڵیاندا لەبارەی تەفسیردا شت بنووسن. مثلا ئێستا لە ئەوائیلی کاتبین لە تەفسیر، یعنی وانی کە لەبارەی تەفسیر نووسیتیان، شعبەی کوڕی حەجاج لە 160 هجری وفاتی کردیە، ئیمامی مالک لە 179 هجریە، سفیانی کوڕی عویەینە لە 198 هجریە، وەکیعی کوڕی جەراح 198، 197، ڕوحی کوڕی عەبادە 205، عەبدولڕەزاقی کوڕی هومام 211، ئادەمی کوڕی ئیبنی ئەیاس 220، ئیسحاقی کوڕی ڕاهەوەیهی 223، عەبدولحەمید عەبدی کوڕی حومەید 249. ئەوانە مەشهورترین ئەو زانایانەن کە قسەیان دەربارەی تەفسیر کردی و هەروە شتیان دەربارەی تەفسیری نووسیە. ئەوە طبعا لە ضمنی حەدیثیش بابەتەکە وجودی هەبووە، مثلا ئەو ئەوانەی کە لەبارەی حەدیث ئیشیان کردیە، علمانەی کە لەبارەی حەدیث ئیشیان کردیە، تعاملیان دەگەر ڕیوایاتی تەفسیر کردیە وەکو بەشێک لە حەدیث. بەڵام هەتا وەکو سەردەمی تابعینیش، طبعا بدایەتی تابعین وەک باسم کرد، اهتمامدان بە تدوین وەکو تەفسیرکردن، تەفسیری کامل تەفسیر بوونی نەبووە. بابەتەکان ئەوەی کە هەبووە لەبەرەوەی هەم لە لۆغی عەرەبی شارەزا بووینە، هەم لە بیئەی سەحابە نزیک بووینە، هەم لە بیئەی پێغەمبەر نزیک بووینە عەلەیهی سەڵات وەسەلام، پێویستیان بەوەی نەبوو هەموو شتەکان بابەتەکان تەفسیر بکە. هێشتا لۆغی عەرەبی لەگەڵ لۆغەکان زمانەکانی دیکە تێکەڵاو نەبووە، عوجمە نەهاتنە لۆغی عەرەبی، بابەتەکان تێکەڵاو نەبوون، لێ کمتر پێویستان بەو بابەتانە بووە کە زیاتر وەک ئەوەی ئەڵێ تەشابوهی تێدایە، وەک ناتەوضیحی تێدایە، یانە مثلەن کەلیماتەکان متەرادفن، کامەی مەبەستە کامەی مەبەست نییە، پێویستی بە تەفسیرات هەیە و هەندێک بابەت هەبووینە طبعا لەسەر ئەو بابەتانە زیاتر دوان. لێ تو بڕۆ تەماشای ئەو تەفسیرانە بکە کە ئێستاش بەمە گەیشتن یاخود چاپەکرێن یاخود تەحقیقەکرێن لە تەفسیری تابعین، تەماشا ئەکەی زیاتر ڕاوەستانە لەسەر ئەو بابەتانەی کە موضوعین یاخود وەک ئەوەی ئەڵێ تەفسیری کامل نین. بەڵام لە کۆتایی سەردەمی تابعین زانایان خوای گەورە جەزای خێریان بداتەوە، یەک لەوانە ئیبن ماجەی قەزوینی ڕەحمەتی خوای پەروەردگاری لێبی کە 273 تەفسیرێکی کامل دەنووسی وەکو تەفسیر، و لە دوایوی ئیبن جەریر طەبەری کە ئەو تەفسیرە بەڕاستی هەتاوەکو ئێستا بە کامڵی لەبەردەستی ئێمەدایە. و تەفسیری ابن ماجه قەزوینی بە کامڵی نەگەیشتوەتە ئێمە. بڕجاوایە یعنی ڕۆژێک لە ڕۆژا بدیترێتەوە، ڕەنگی مقتەتەفاتی بوونی هەبن، بەڵام وەکو تەفسیری کاملە تاوەکو ئێستا تەفسیرەکەی ابن جریر الطبری لە بەردەستدایە کە 310 وەفاتی کردی، کە بە باشترین و چاکترین سەرچاوەکانی تەفسیر ئێستا هەژمارەکرێ. و هەروەها تەفسیری ئەبوبەکر مندری نەیسابوری کە لە 318 وەفاتی کردیە، و ئیمامی حاکمی نەیسابوریش بە هەمان شێوە 405، ئیبن مەردەوەیهیش. ئەوانە ئەو زانا بەڕێزانە کە تەفسیریان نووسیە، تەفسیرەکەی ئەو بەڕێزانە وەکو کامڵ نەگەیشتە دەستی ئێمە، ممکنە مەخطوط بی، ممکنە فەوتایی بۆ صفەتێکەوە عالەمی ئیسلامی تووشی کۆمەڵێک بەرکەوتەی مەتەلەن ڕووداوی نەخوازراو بووە کە تێیدا دەیان و سەدان کتێب بوونەتە قوربانی و ئێستاشی لەگەڵداوی بە سەدان و بە هەزاران، بە سەدان هەزار کتێب هەتاوەکو ئێستا چاوەڕوانی تحقیقەکەن کە لە مەتحەفەکانی دنیادا خۆڵیان بەسەر کەوتووە. ئەمە بە بیدایەتی تەفسیر دادەندرێ ئەم نووسینانە. بۆیە بەڕاستی تەماشا ئەەکەیت عیلمی تەفسیر تەکانێکی دیکە وەردەگری، ئەبێ بە عیلمێکی سەربەخۆ، یاسای تایبەتی خۆی هەنە. بۆیە زانایان لەوێوە دەستیان کرد بە شێوازی نووسینی ئەو یاسانەی کە ئەبێ کابرای موفەسیر وەکو ئەهلی تەفسیر پێویستی پێیەتی لە بۆ تەفسیرکردنی قورئان کرد. وەک باسم کرد لەبەرەوەی ڕووداو زۆرە بی، فیتەن زۆرە بی، فیڕق زۆرە بی، تەویلات زۆرە بی، ئینحرافات زۆرە بی، لە طبقەی سێیەم و چوارەمە ڕیوایەتە ضعیف زۆرە بی. پێویستمان بە چییە؟ پێویستمان بە یاسایەکە ئەو یاسایە دابندرێ پێی بۆ وەکو مەنهەجیەتێک لە بۆ عیلمی تەفسیر. خوای پەروەردگار جەزای زانایانمان براتەوە تێیدا هەڵستان کەوتنە خۆ. یعنی تۆ ئێستا گەر بێت بچی تەفسیری تەبەری بخوێنیەوە لە مقدمەکەی کۆمەڵێک یاسات ئەداتێ لۆ خاتری ئەوەی کەوا بتوانێت چۆنی تەعامول لەگەڵ دەقەکانەکەی. هەموو ئەو تەفسیرانێک کە تا ئێستاش لەگەڵ دابی دەنووسرێن بەشێکی تەرخانەکەن لە شێوازی تەعامولکردن لەگەڵ خوێندنەوەی قورئانی پیرۆز و ئەو یاسانەی کە زانایان هێناویتیان. بۆیە لەوێوە لە پاشەوان تەفسیر ڕێتمی تایبەت وەرەگری، بە معناوە شێوازی تایبەت وەرەگری و تەقسیمات لە تەفسیر پەیدا ئەبی، مەدارس لە تەفسیر پەیدا ئەبی، بە معنە تەقسیماتی جیاواز جیاواز. طبعا ابن عباس ڕەحمەتی خوای پەروەردگاری لێبی دەربارەی تەفسیری قورئانی پیرۆز و ئیمکانیەتی تەفسیر، یعنی چۆنی ممکنە تو قورئانی تەفسیر بکەی. ابن جرير الطبري قولێکی ابن عباسی هێناوە ئەفەرمی تەفسیر ئەبێ ئەکرێ بە چوار جۆر. هەیانە عرب دەزان وەجهێکیان هەیە عرب تێی دەگا لە کەلامی خۆی، چونکە ئەو کەلامە بە کەلامی عربیاتیە. طبعا کابرا گەر بێت و بیخوێنێتەوە لە جانبی عربیە کابرا تێی دەگا. وەجهێکی دیکەشیان هیچ کەسێک لێی بزر نییە، لەبەری واضحە، یعنی لە هەموو کەس و کوچێک کە پێویست بە عیلم و زانست و زانیاری ناکە، قل هو الله احد الله الصمد خوایەکە پێویست بە هیچ عیلمێکی قووڵ نییە. و تەفسیرێکی دیکە بەشێکی لە قورئانە هەیە ئیلا زانایان دەیزانن، و تەفسیرێکی دیکەش هەیە بەس تەناندێک بابەتەنە ئیلا خوای پەروەردگار دەیزانن جل جلاله. یعنی قورئان ئەکرێ بە چوار شێواز، بە چوار جۆر لە مەسەلەی تەفسیرە. هەیانە بە واسطەی زمانی عەرەبی دەزاندرێ و هەیانە هەموو کەسێک لە هەموو کەسێک و چیەک دیکەیە، هەیانە بەس زانایان دەیزانن و هەشیانە بابەتەکە ئیلا خوای پەروەردگار دەزانن. لێ ئەو برادەرانی کە ئێستا بە ناوی قورئانی و بە ناوی حەداثی و بە ناوی عەقلانی و بە ناوی کرانەوە و تەنویری و ئەو ناوە زەق زەقانەی کە پەیدا بووینە دێ قسە لەو بابەتەیەکە دەڵێ تەفسیر دیارە پێویست ناکات. حتا برادەرێکم بینی دەیگۆ داپیرا من لە ئیمامی فەخری ڕازی شارەزاتر بووە لە تەفسیرەت و قورئانی لێک دیکە بکە، بەخۆی دیارە نەیەزانی فەقیری ئەو بەشێکی قورئانەیە دیارە، بەڵام بەشێکی دیکەی بەڕاستی پێویستی بە لێکدانە، پێویستی بە جانبی لوغەیە، پێویستی بە شارەزابوونە لە بۆ وەرگرتنی حکم، پێویستی بە خوێندنەوەیەکی قوڵە لۆ خاتری ئەوەی تێی بگەیت ئایا ئەساسی کەریمەکەی لە وەختی خۆی چۆن بەکارهاتووە و هەروەها ئەسبابی نزولی بابەتەکەی چییە، ئایا بابەتەکە حکمێکی خاصە یان حکمێکی عامە، ئایا بابەتەکە وەکو خۆی وەرەگیرێ یاخود دەکرێ ئاەتێکی دیکە هەبی تحکمی تێدا بکە. ئەم بابەتانە بەڕاستی ئیشی زانانن و هەندێک بابەتی شەنە بەڕاستی ئیشی خوای پەروەردگارە جل جلال و هەندێک بابەتی هەیە خوای پەروەردگار ئێستا مەتەل وەکو افتتاحی سوەر، ئەو حرفانە کە لە افتتاحی سوەر بەڕاستی علەما لە دوای ئەوەی کە 14 15 قەولای دینن، بەڵام هەمویان لە ئاخیرەکەی دەڵێن والله تبارك وتعالى أعلم بمرادها. خوای پەروەردگار خۆی زاناترە لە مرادی ئەو حرفانەی کە مەبەستی چییە لەبەرەوەی بابەتێکە پێغەمبەر عەلەیهی سەڵات وسەلام لێی نەدواوە. و تەفسیر کاتێک کە بوویتە عیلمێکی سەربەخۆ ئیستمدادی لە چ وەرگرتی؟ یعنی عیلمی تەفسیر وەکو عیلم. قوە لە چ وەردەگری لە خاتری ئەوەی کابرا بتوانی لەو عیلمەی شارەزا بی؟ بەڕاستی ئیستمدادەکەی جاری وا بوو مەتەلەن تەفسیری قورئان بە قورئانمان هەبووە، تەفسیری قورئان بە سوننە، تەفسیری قورئان بە کەلامی سەحابە، ئەو جار بە کەلامی تابعین، ئەو جار ڕەئی و ئیجتیهاد. یعنی ئەو مەرحەلانە هەموویان کە دەرێن ڕەئی عەزیزانم بە تەمام ئینشاءاللە لە کورتە ڤیدیۆیەکی تەرکیز بخەمە سەر ئەو بابەتەی کاتێک کە لە نێو کتێبی ئێمەدا ئاگات لێبی ناوی ڕەئی گوێ لێ بوو، ڕەئی بە مەعنا وا نییە ڕەئی عن الهوا یعنی ڕەئی شخصی، نا بە پێچەوانەوە، بەڵکو ئەو ڕەئیەی لە لێکدانی دەقەکانە لە بەرامبەری یەکدیکە بابەتت لۆوە دیارەکەوی، ڕەئی بە مەعناوە یعنی ئایەت و حەدیث نەبی. کە گوتت ئایەت و حەدیث نەبی، تێگەیشتن لە ئایەت و حەدیث ئەبیتە ڕەئی، چونکە تو وای تێگەی من بەنەوعەکی دیکە تێگەم، کەواتە ڕەئی شخصی نییە، ڕەئی عیلمیە. ڕەئی عیلمی دەگەر ڕەئی شخصی جیاوازە. ڕەئی شخصی هەوایە، یعنی کابرا لە خۆ قسە چوو بە خۆدا بەرەدات و بە بێوەی کەوا هیچ بەڵگەی چێوی، بە بێوەی کەوا هیچ استدلال دەچێ بیتن، کابرا لە خۆ قسە چی دەکا؟ بە اعتیاد و چ قسەی کابرایەکی بازاڕی حسابی لە بۆ دەکرێ. یعنی ئەگەر نەچیتە چارچێوەیەکی زانست و چارچێوەیەکی مەعریفی، لۆیە ڕەئی عیلمی دەگەر ڕەئی شخصی کە هەوا زیاتر لە جانبی هەوا و حەزە، ئەوەیە کە ڕەئی عیلمی چارچێوەیەکی زانستیەیە، هەموو کەسێک دەتوانێت بیت پێیدا تێپەڕی ڕەئی بۆچوونەکانی خۆی دەرببڕی، هەر شێواز هەر کەسێک بە شێواز و بە ئوسلوبی خۆی. بەڵام ڕەئی شخصی ئەوەیە کە ئەتوو بەبێ بەڵگە وەڵا من وای تێدەگەم، نازانم وای بۆ دەچم، وای بۆ دەچم نییە. ئایا بەڵگەیەکەی پشتگیریت بکە، بەڵگەیەکی لغەوی هەیە، بەڵگەیەکی مەتەلەن مەسڵەحی هەیە، بەڵگەیەکی شەرعی لە قەواعیدی کولی هەیە، چونکە بابەتی فراوانە ئیسلامەتی وەکو مەساحە، مەساحەیەکی زۆری لە بۆ عەقڵ بەجێهێشتووە، بەڵام ئەو عەقڵە دەبێ پابەند بی بەچی؟ بە دەقە دینەکە. وهروە جاری وە هەیە مثلا جۆرێک لە شێوازی تەفسیرمانە بووە بە طریقی فەیض، ئەوەی کە مثلا لە دەرەنجامی تێڕامان و تەدەبوراتە، بۆیە بەو اعتباراتانە بە مەسەلەی ئیستمداد، بە مەسەلەی شێوازی وەرگرتنی تەفسیر یاخود شێوازی تەفسیرکردن، تەفسیر ئەکرێ بە چەند جۆرێک. هەمانە تەفسیری بالمەثوری پێوترێ. تەفسیری بالمەثور نەوعێکە لەو نەوعانەی کەوا اعتماد دەدرێتە سەر تەفسیری قورئانی پیرۆز، یەکێکە لە باشترین شێوازەکانی تەفسیرکردن ئەوەیە تو یعنی بەشی تەفسیری قورئان بە قورئان، تەفسیری قورئان بە حەدیسی پێغەمبەر صلی الله تعالی علیه وسلم و ئەو هەروە بە ئەقوالی تابعین. طبعا ئەوەیان ئەو جۆرە ئەو مەدرسەیە، ئەو شێوازە لە تەفسیرکردن شێوازێکی زۆر زۆر ڕاقیە، چونکە ئەتو لۆ دەگەڕێیتەوە سەر ئەساسەکەی لە کوێوە هاتووە، بە تایبەتیش لە دوای تەدقیقکردنی طبقەی دووەم و سێم کە باسمان کرد لە تابعین کە پێویستە ئینسان لە شێوازی تەعاملکردنیانە ورد و دەقیق بی. شێوازێکی دیکەمان طبعا باسمان کرد گوتمان تەفسیری قورئان بە قورئان پێغەمبەری خوا صلی الله تعالی علیه وسلم کردیتی و صحابەکانی پێغەمبەری خوا ئیستیفادەیان لێ کردیە و لە هەمان کاتدا مثلا ئێستا بە نمونە ئەگەر بچینە ناو نمونەیەکی خوای پەروەردگار کە ئەفەرمی ایها الذین آمنوا اوفوا بالعقود احلت لكم بهیمة الانعام الا ما یتلی علیکم. ئێستا ئەوەیان تفسیر کرا بەو قولەی الا ما یتلی علیکم لە شوێنێکی دیکە ئەفەرمی حرمت علیکم المەیتة والدم ولحم الخنزیر وما أهل لغیر الله به والمنخنقة والموقوذة والمتردية والنطيحة وما أكل السبع إلا ما ذكيتم وما ذبح على النصب. ئەوانە تەماشەکەی ئایەتی إلا ما يتلى عليكم ئەوەیان کو تەفسیرەکە ئایەتەکەی دیکە تەفسیلی ئەداتێ کە ئەو ما یوتلە عەلەیکم کە لۆتان باس کرا و لۆتان خوێندراتەوە چییە؟ ئەوە ئەو بابەتانە لێتان حەرامن کە خوای پەروەردگار جل جلاله حەڵالەکەی لۆ جوداکردن و هەروە حەرامیشی لە مەسەلەی خواردنی گۆشتە لە بۆ یەکلاکردنەتەوە. تەفسیری سوننە بە تەفسیری قورئان بە سوننەمان هەیە. جاری وا هەیە مەسەلەن تو ئایەتێکی قورئان هەیە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم قسەیەکی دەربارە کردیە، مەسەلەن خوای پەروەردگار فەرمی الذین یأکلون الربا، الربا لە قورئانی تەفصیلاتی نەدرایتێ، بەس پێغەمبەری خوا صلی الله تعالی وسلم بە قەولی خۆی فەرموویتی الذهب بالذهب والفضة بالفضة والبر بالبر والشعير بالشعير والتمر بالتمر والملح بالملح مثلا بمثل يدا بيد فمن زاد أو استزاد فقد أربى الآخذ والمعطي فيه سواء. فەرموویتی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لە دەربارەی ڕیبایە کە پرسیاری لەکە لە دەربارەی ئەو تەفسیری شێوازی ئەو شتانەی کە ڕیبایان تێ ئەکەوی لۆی ڕوونکردینێتەوە، زێڕ بە زێڕ، زیو بە زیو، گەنم بە گەنم، جۆ بە جۆ، خوێ بە خوێ، قەسب بە قەسب. پێغەمبەری خوا صلی الله تعالی علیه وسلم باسی کردیە، فەرموویتی ئیلا ئەگەر بێت و دەست بە دەست نەبی، ئەوانە ئەگەر بێت و زیاد و کمیان تێدابی لە کاتی گۆڕینەوەیانە، لە کاتی کڕن و فرۆشتن پێک دیکەیانە، ئەوە دەبێتە. بابەتی ڕیبا و فەرموویتی ئەوەی کە وەریش ئەگری وەکو یەک دیکە نە چ ئەوەی بدا چ ئەوەی وەری بگری. کەواتە لێرە هەندێک لە قورئانی پیرۆز بە دەقە پیرۆزەکانی فەرموودەی پیرۆزی پێغەمبەری خوا صلی الله تعالی علیه وسلم تفسیر کراوە. هەندێک جارە دەبینین تفسیرمان هەبووە بە ئەقوالی صحابە، بە ئەقوالی تابعین، ئەمەشیان ان شاء الله لە وەختەیەکی باسی نمونەکانی کە ئینجا لە مەشهورترین ئەو کتێبانەی و تەفسیرانەی کە لەبەردەستی مەدان کە بە تەفسیری بالمأثور مەشهورن لەو مەدرسەی یان لەو جانبەی تەفسیری ابن ابی حاتمی ڕازیە کە ئێستا الحمدلله طبعی جۆرا و جۆریانە دارالفکر کردیتی و هەروە لە هەمان کاتیش باشترین طبعی طبعی ابن دار ابن الجوزیە کە ان شاء الله وەختە چی باسی ئەەکەین و هەروە تەفسیری طبریە ڕەحمەتی خوای پەروەردگاری لێبی کە لە باشترینی طبعەکانی طبعی دار ابن الجوزیە کە وەختە چی باسی ئەەکەین تەفسیری ابن عطیەیە. ئەو ابن عطیەش طبعی جۆرا و جۆری هەنە باشترین طبعی ئەوقافی کوەیتیە، ئەوقافی قەتەریە، و تەفسیری ابن ئەبی شەیبەیە و تفسيري بغوية. طبعا والله من تفسير ابن ابي شيبه منريت صراحه بيمانيه طبع كرابي بكاملي، بس لو تفسيرانيه كوجودي طبعا تفسيري ابن ماجه قزوينيش بهمان شيء ولا تفسيري بالمأثورة وتفسيري بغوي. تفسيري بغويش كيكا كلو تفسيرانا معالم التنزيل بيغوتري استاد طبعي جورا وجوري هاتينيك لطبعة شعكان طبعي دار الطيبية. وتفسير ابن كثير كآخر طبعي باشترين يعني تفسير دار ابن الجوزية لهشت مجلدة كرديتي كبراستي خزمتي شو زور زور باشي كراوة. تفسيري مأثور تفسيري السيوطية در المنثور ولها ما كاد تفسيري إمام الشوكاني. أو أنا لديارتريني كبيرو فتح القدير لديارتريني أو تفسيرانا كتفسيري قرآن بقرآن وهروا تفسيري قرآن بحديث، ولا ما كانت لتفسير نويكانش تفسيري أضواء البيان الشنقيطي أضواء البيان تفسير القرآن بالقرآن. طبعا كتابي ديك هان كلا وقت شي ديك إن شاء الله باس يعني كل مأثوراته وعامل لك لو تفسير نوياني لو مدرسة نوياني لو تفسيراني كإستا لا سردي معاصري إما لا قرن بيستو يكا خزمت كراون إن شاء الله باس يعني كين. و لأن سر تفسيري دوم لمسألة تفسير كردنا ما قلت يعني تفسيري قرآن بمأثور كتفسيري الصحابة وتابعين وهروها تابعي تابعين أقريتوا ودواي هات نسر تفسيري بالرأي قلت يعني الرأي اجتهاده أو الشوازك لا شوازي التفسير كردن. طبعا لێرەدا زانایان بەڕاستی نەچوونەتە سەر منهجی بدایی، یعنی لە هەندێک شوێنە ئیستدلالیان پێکردووە، بەڵام مثلا تفسيري بالمأثور ئەوەیە لە تفسيري آيەتە چ دەرێ عن فلان عن فلان عن فلان تفسيرەکەی دانایە تفسيري ئاوات کردووە، بەڵام لە تفسيري بالرأي وانیە. لە تفسيري بالرأي تەماشا ئەکا ناچێتە خزمەت سەنەد و ڕیوایەت ئەو بابەتانە، مەفهومی قسەکانی وانی وەرگرتیە، مەفهومی ئایەت و حەدیسیشی وەرگرتیە، بابەتەکان لێکەداتەوە بجانبی لغەویش عەقڵ لێرە دێتە ناو بابەتەکەی، مەوزوعەکە دەبێتە تفسير و تفسيري قرآني پێکا استنباطی مفهومەک و معنایەکی پێکا بەچی لە ئێطاری ئەو بابەتەی کەوا مەجالی پێدرایە. ئەو تفسیرە پێ دەوترێ تفسیری بالرأي، بمعنى وانیە ڕأی شخصی بەڵکو بە ڕأی علمی پێگوترێ. طبعا چەند شەرتێک هەنە لە بۆ قبولی تفسیر بالرأي کە گرنگترین یان یەک لەوانە دەبی عقیدەی مفسری عقیدەیەکی زۆر چاک بی هەنجی لۆی مەجال دەدرێ، دووەمینیان دەبی نیەتی لە بۆ خوای پەروەردگار بی، سێمینیان دەبی عمل بە قورئان و حرصی هەبی لەسەر تەدەبور، و هەروە دەبی متەمەکین بی لە جانبی لغەوی، و هەروە دەبی لە عیلمەکانی دیکەش ئینسانێکی شارەزا بی وچی عیلمی ئەسبابی نزول و قیراءات و ناسخ و منسوخ و ئەو بابەتانە. طبعا ئەوە وەکو کابرای مفسیر وەکو اعتماد دانیش طبعا یەکەم دەبی اعتماد بداتە سەر صحیحی مەئثور، یعنی کاتێک کە دەیەوێ ڕەئیەکی وەربگری دوای پشت بەو ڕەئی بەستی لە بۆ ڕەئی خۆی دەبی صحیح بی. دوو ئەگەر بێت و لە جانبی لغەوی و لە جانبی مەئثورە وەدەستی کەتن کابرای بەڕەئی دەبی مەئثورەکەی وە پێش بێخی. کاتێک کە مەئثور دەقیان لەو بابەتەی نەبوو وەکو نەسەکی سەحابە یان تابعین یان قەبلەکی پێغەمبەر عەلەیهی سەڵات وسەلام لەو بابەتەی دێتە سەر چی؟ دێتە سەر جانبی لغەوی. و دەبی محاولە بکە لە کاتێک کە ڕیوایەت لە ئیعرابە دێنە پێشێت کامەی تەرجیحەکە کامە بەڵگەی بە قووەتترە دەبی ئەوی تەرجیح بکە، و دەبی دووریش بی لە جانبی تعصبی مەذهەبی و فیڕەق و ئەهوا و ئەو بابەتانە، و دەبی دووریش کەوێتەوە لە ئیسرائیلیات، و ئەبێت دوور بکەوێتەوە لە ئەفکاری لە لاهە ڕاهاتوو، جا چ فەلسەفی بن چ غەیری فەلسەفی بن کە لەگەڵ ئیسلامە ناگونجێن. ئەو جار بەڕاستی ئەو تەفسیرە بڕیانە مەقبولە بن و تاوەکو حدێکی زۆر دەکرێت پشتیان پێوە ببەسترێت. طبعا. ڕەئیش تەفسیری بە ڕەئی دوو جۆریان هەیە، جاری وەیە مەحمودە یعنی قبول کراوە، جاری وەیە مەذمومە. ئەگەر بێت لە چوارچێوەی ئیسلام و بەپێی ئەو مەنهەجیەتە کولیەی بی کە زانایان دایان ڕێگا پێدراوە، بەڵام ئەگەر بێت بە جانبی فەلسەفی و هەروەها چوونە ناو بابەتی تەفسیر بە شێوازی عەقڵی مجرد، ئەم بابەتە پێی دەوترێت تەفسیری مەذموم. طبعا لێرە بەڕاستی تەفسیرمان زۆرن لە تەفسیری بڕەئی و لە باشترین و چاکترینیشیان ئەوەی کە تەفسیری مەشهورن، لەوانە تەفسیری جەلالەدینی محەلی ئەوەی کە پێی دەوترێت تەفسیری جەلالەین، تەفسیری بێضاوی کە پێی دەوترێت ئەنوار التنزیل و ئەسرار التأویل، تەفسیری ئیمام فەخرەدینی ڕازی ڕەحمەتی خوای پەروەردگاری لێ بی کە پێی دەوترێت مەفاتیح الغیب، کە ئەوەیان بەڕاستی ئینسان ئەگەر بتوانی لە باشترینی تەفسیرەکانە کە ئەتوانی خزمەت بکا لە بۆ ئەو بابەتانەی بە تایبەتی ئەو ڕۆمان خزمەتێکی زۆر زۆر گەورە تێدا کە ئێستا ئینشاءاللە خەریکە لە تەبعی نوێ چاپ ئەکرێ، خزمەتێکی باشی کراوە. تەفسیری إرشاد العقل السليم إلى مزايا القرآن الكريم هی ئەبو سعودی طحاوی ئامێدی، تفسير روح المعاني هي مامي آلوسي، وتفسير سراج المنير في الإعانة على معرفة كلام ربنا الخبير هي خطيب شربيني، ولهمان كاد تفسير نسفي. طبعا تفسير بالرأي جار زورن ئەوانە لە دیارترینی تەفسیران کە ئینشاءاللە لە وەختە چی سێ چارەچانی لێ هەڵبژێرین باسی منهجیەت و باش شێوازی تەعامولیان لەگەڵ قورئانی پیرۆز کە هەم ئیستیفادەیان لە جانبی لۆغەوی کردووە و هەم ئیستیفادەیان لە جانبی مەقاسیدی کردووە، هەم جا ئیستیفادەیان لە جانبی قیاس و هەروەها لە جانبی مەسلحەت و ئەو بابەتانە کردووە لە تەفسیری قورئانی پیرۆزە، بەڵام لە هەمان کاتدا لە چارچیوە لەو چارچیوەی کە لە بۆیان دانراوە نەچوونەتە دەرەوە. بابەتێکی دیکە هەیە لە شێوازی تەفسیرکردنی قورئانی پیرۆز کە ئەویش بە شێوازێک لە شێوازەکانی دیکە دادەندرێ، تەفسیری ئیشاری پێ ئەوترێ، کە ئەمە کمتر بەڕاستی یعنی تەرکیزی خراوەتە سەر لە نێو موفەسیرینەکانە و کمتریش مەقبولە، بەڵام ئیتر بەشێکە لە تەفسیر. ئەوەیە کاتێک کە کابرا اعتمادت لەسەر مەعنا بزرەکانی قورئانی پیرۆز، ئەو دیوی لەفظ کابرا ئەچێ لێ ڕۆچی، بەڵام لەو کەسانەیە کە زیاتر یعنی وەکەوەی ئەڵێ جانبی علمیان دقیقە، جانبی تێڕامانیان لە عیبادەتا دقیقە، قسەیەک ئەکەن پێویستی بە تەویلاتە، پێویستی بە عمقی زیاترە. لە دیارترینیان مثلا لەو تەفسیرانە لە دیارترین ئەو ضوابطانەی کە ابن القیم جەوزی باسی ئەکا ڕەحمەتی خوای پەروەردگاری لێ بی ئەفەرمی ئەگەر تەفسیر بە ئیشارە بکرێ بە چوار شەرتانی اعتیادیە. یەکەمینیان نابی ئەو معنای کە لێ ئەدرێتەوە پێچەوانەی معنایەکەی بی، یعنی معنى ظاهریەکەی بی، یعنی خۆ معنایەکە معنایەکی دیارە، تو بچی معنایەکی دیکەی لێ بدەوە کە ئەسڵەن وەلا ئەبدەن بەلای ئەو معنای دانەچی قبول نییە. دومین دەبی معنایەکە صحیح بی لە خودی خۆی. سێمین دەبی لەفظەکە وچی برێ تحملی ئەو معنایی بکە. چارەمینیان دەبێ لە بینی ئەو ئاەتە و لە بینی ئەوەی کە لێی لازم دە ڕەبتەک هەبی، نەک مثلا ئاەتەکە لە سیاقا باسی شتێکی بکات و بەناو ئەچی دیکە بچی کابرا تەفسیری بکە کە هیچ پەیوەندی بە بابەتەکەی وە نییە. لە دیارترینی ئەو تەفسیرانەی کە مەشهورن تەفسیری تستری، تەفسیری محێدینی ابن عربی، تەفسیری نەیسابوری و هەروەها لەگەر تەفسیری ئالوسیش لە ضمنی ئەو تەفسیری ئیشاریانە حیساب بکرێ، هەروەک لە ضمنی تەفسیری بڕئیش حیساب دەکرێت. جات طبعا کاتێکی کە دەگەیە خزمەت ئەو سێ جۆرانە ضرورە کابرای بەدوای تەفسیرا بگەڕێ، ئەگەڕێ بزانی ئەو مەدرسانە چنە لە خاتری بە ئاسانترین شێوە ئەو تەفسیرەی کە دڵخوازیەتی یان بەدوای دادەگەڕێ بتانی بیگاتێ. طبعاً لە جیهەتی، یعنی وەکەوەی دەڵێ لە جیهەتی شێوازی ئیمکانی تەفسیریان ئەوەی کە دەتەوێت تەفسیری بکە ئەو جۆرە تەفسیرانە هەبوون، بەڵام ئەگەر تەماشا بکەین لە شێوازی شەرح و ئەو بابەتانە لەو جیهەتەی تەماشا بکەین دوو جۆر تەفسیرمان هەیە. تەفسیر هەیە ئیجمالیە، تەفسیرمان هەیە تەحلیلیە. تەفسیر ئیجمالی ئەوەیە کە بە کورتی هەندێک جارە مفەسیر لەسەری وت. هەندێک تەفسیر هەیە مثلا یەک وشەی دەردەبڕی، مثلا تەفسیری جەلالین تەفسیرێکی کورتە، ناچێتە ناو بابەتە، تەحلیلی مەوضوعە ناکا. یانە مەتەلەن تەفسیری بەیضاوی جاری وای ئەتوو دەچی سەر ئایەتەکە یەک وشەی دایە لە مقابلیا نەڕۆیشتە تەفسیری بالمأثوریش بە هەمان شێوە دەچی یەک وشەی دایتە تو ئەوە مەعنایتی نەهاتیە ڕووە جیاوازەکانی دیکە شەرح بکات. تەفسیریشمان هەیە تەفسیری تەحلیلیە، ئایەت بە ئایەت، تەفسیر بە تەفسیر، مەتەلەن ئایەت بە ئایەت، سوڕەت بە سوڕەت، شێوازی مناسب مناسبە لە بەینی ئایەتەکانە، کۆتایی و بدایەت، یعنی تەحلیلی مەوزوع و بابەتەکانی کردێ بە عمق لە ڕووی لغەویەوە، لە ڕووی ئیعرابەوە، لە ڕووی تەفسیرەوە، لە ڕووی معانیەوە، ئەوانە هەموو چوویتە دوێ. لە جیهەتی مەوضوعات، یعنی لە جیهەتی مەوضوعاتەوە دەکرێ تەفسیرەکان بکەین بە چەند بەشێک. هەمانە تەفسیرە لە بۆ مصطلحاتی قورئانی، بەس تەنها مصطلحاتی باس کردینە. ئێستا مەسەلەن وەکو مفردات راغبی ئەصفهانی کە بەس ئەلفاظی قورئانی باس کردیە. تەفسیرمان هەیە تەفسیری مەوضوعیە لە بۆ مەوضوعاتی قورئان، دەرەوە تەفسیرێ بەس بەش بەش ڕۆیشتیە، هەمووی تەفسیر نەکردی، هەندێک لە بەشەکانی کردینە. مەسەلەن هەیە بەس قەسەسی ڕۆیشتە لە ڕووی تەفسیر، هەیە بەس لە ڕووی ئەحکامەوە، هەیە بەس لە ڕووی جانبی ئیعرابەوە، ئەو تەفسیرانەشمان هەن. و تەفسیری مەوضوعی لە بۆ سوەری قورئانیش جاری وەیە بەس تەنها باسی لە دیراسەی بە سوورەتە چی کردیە، یەک سوورەتی وەرگرتیە دەیەوێ. مەتەلەن ئێستا کابرایەک هەیە لە ئوردن، چێ وەڵای ناوەکەی تەئکید نیمە بەس نازانم چی، ئەنەوفەل، لە داری جەمعیەی محافظە لە قورئانی پیرۆز لە ئوردن، ئەمجا لە معرضی کتابی هەولێرێ بەشدار دەبی، کتێبەکانی دینی مەتەلەن سوورەت سوورەت چووە ناو بابەتەکەی، سوورەتی کەهفی کردیە، سوورەتی ئەحزابی کردیە، دەیەوێ ئەو دەرسانەی کە لە ناو سوورەتانەدا هەیە بینیتە دەرێ. و لە هەمان کاتدا دەکرێ بە نەوعێکی دیکە تەفسیری قورئان، ئەو تەفسیرانەی کە لە بەردەستدان تێڕوانینیان بۆ بکەین، هەمانە تەفسیری باللغەیە، یعنی تەفسیر هەیە تایبەتە بە اهتمامی بە لغەیدا، تەفسیری ابن حبان مثلا، تەفسیری بەیضاوی، تەفسیری کەشاف، تەفسیری مثلا نەسەفی، ئەوانە جانبی لغەویان گرتیە، تعمقیان کردە در المصونی سەمینی حەلەبی. و تەفسیرمانەی تەفسیر ئایەتی ئەحکامە، تفسير أحكام سايسي، هي الصابوني، هي الكراسي، ومثلا زورن لو بابتانا عبد العزيز الطريفي، ئەوانە لە هەم لە کۆن هەمووش لە نوێ. جاری وایە تەفسیری مقارنە، هەندێک تەفسیری هەیە دەبینی تەفسیری مقارنە، مقارنەی بینی ڕەئیەکانی کردیە، تەفسیری بینی ئاياتی کردیە، جاری وایە مەدرسەکانی تێکەڵاو کردینی هەندێک تەفسیر. ئەوە بە زۆری لە سەردەمی ئێستامان کە وەختەکی ئینشاءڵڵا محاضرەیەکی لە بۆ تەرخانەکەین پشت بە رب العالمین باسی ئەەکەین. و هەروەها هەندێک جارە تەفسیرمان هەیە تەفسیری علمیە، مثلا زۆرێک لە زانایان دەبین لەسەر ئاەتەکانە وستن بە شوازێکی علمی معاصر دەبینی بەناو دەقەکانی قورئانی پیرۆزات تێپەڕنێک، لەوانە مثلا تەفسیری مەنارە، تەفسیری جەواهیریە، کۆمەڵێک لەو تەفسیرانە بە تایبەتی دکتۆر زەغلول نەجار ئێستا لەو بابەتەی دوایەکە ئینشاءڵڵا لە وەختی تەفسیری ئێستامان پشت بە رب العالمین باسیانەکەین. طبعا ئەو شێوازەی تەفسیر لە تەقسیماتە لەبەر چ گرینگە؟ لەبەرەوەی گرینگە کابرایە کاتێک کە دەیەوێت لەناو جیهانی تەفسیرە شارەزا ببی، لەناو جیهانی تەفسیرە مەتەلەن خۆی ببینیتەوە لە ماڵێک کاتێک کە مەکتەبەکەی خۆی دادەنێ ئەبێ بزانی مەتەلەن ئەوە تەفسیری بالمەئثورە شێوازی جیاوازە، مەنهەجیەتی جیاوازە، ئەمەیان تەفسیری بالڕەئیە مەنهەجیەتی جیاوازە، لە خاتری ئەوەی تووشی غەڵەت نەبی. مەتەلەن زۆر جاری وایە ئینسان لە شارەزا نەبوون لە مەنهەجیەتی مفەسیرەکەی، لەوانەیە قسەکی دەربارەی ئەو بابەتەی بکەی تێدا بە قسەیەکی نەئەکادیمی و هەروە بە قسەیەکی نەعیلمی لە قەڵەم بدرێ بۆ سفەتێک کە ئاگاداری مەنهەجیەتی ئەو مفەسیرینی نەبووی. بۆ هیوایە کە توانی بیتمان لە شێوازی تەقسیمات و هەروە لە شێوازی ئەداکردنی مفەسیرینەکانمان لە بۆ تەفسیری قورئانی پیرۆزا توانی بێتمان کەمێک سوڕەتەکەی لە بۆ جەنابتان نزیک بکەینەوە پشت بە رب العالمین کە ئینشاءڵڵا لە محاضرەکانی داهاتوودا، لە دەرسەکانی داهاتوودا، لە دانیشتنەکانی داهاتوودا باس لە مەنهەجیەتی ئەو مفەسیرینانە ئەکەین و هەر یەکی چەند تەفسیرێکی لێ دیاری ئەکەین ئینشاءڵڵا بە ئێوەی بەڕێز و خۆشەویستی ئەناسین. دواتر دێنە سەر سەردەمی ئێستامان و شێوازی تەعامولکردن لەگەڵ تەفسیر، ئەو جار دێنە سەر دنیای تەفسیر لە تەفسیرە کوردیەکانمان و شێوازیان و هەڵوەها هەڵسەنگاندنیان بە شێوازێکی زانستی. خوای پەروەردگار لە گوناحی هەموو لایەکمان خۆش بووی، لە کەم و کوڕیەکانمان ببووری. خوای پەروەردگار جەزای موفەسیرینەکان و زاناکانیشمان بداتەوە کە ئەو خزمەتەیان بە ئێمە کردووە. خوای پەروەردگار لە هەموو لایەکی خۆش بووی. بمێنن بەخێر. والسلام علیکم ورحمة الله وبرکاته.